دەمەوێ باس لە میدیای ئازاد بکەین. مێژووی میدیای ئازاد بۆ گەلی کورد بە تایبەت زۆر نوێیە کە تەمەنی 50 ساڵ تێپەڕ ناکات، بەڵام شوێن و پێگەیەکی زۆری لەناو تێکۆشانی ڕزگاری خوازە لەناو کۆمەڵگەی گرتووە و هەمیشەش دەکرێتە ئامانج. یانی 23 ئاب کە هاوکاتی هێرشکردنە سەر دوو ڕۆژنامەنووسی ئازاد بوو لە ڕۆژئاوای کوردستانیش تیمێکی ژن تیڤی کرایە ئامانج، هەروەها لە ماوەیەک بەر لە ئێستایە تیمێک لە شەنگال هیچرا تیڤی کرایە ئامانج. کەواتە بۆچی هەمیشە میدیای ئازاد لەم نێوەندەدا زیاتر لە هەر میدیایەکی دیکە و هەر ڕۆژنامەنووسێکی دیکە دەکرێنە ئامانج و خەباتکارەکانی یان ڕۆژنامەنووسەکانی شەهید دەکرێن؟ بەڵێ، ئەنی بێگومان دیارە کە تۆ ئەو هەموو هێرشە دەبینی لەسەر دەستگای ئازاد، لەسەر دەستگای ڕاگەیاندنی ئازاد، بێگومان دەبێت تۆ وەک دەڵێن بە کورمانجی دەڵێن دەبێت شۆبدەری ئەوە بیت بۆچی بەدواداچوون بکەیت بۆ ئەوەی بۆچی ئەم دەستگایانە دەکرێن ئامان، بۆچی ڕۆژنامەگەرێک کە دەنگێکی ئازادی هەبێ کە ڕووی ڕاستەقینەی سیاسەت لە ناوچەکەدا ڕووی ڕاستەقینەی ژیانکردنی ئەو کۆمەڵگەیە پیشان بدات، هەڵبەت بۆیە دەکرێتە ئامانج. یعنی هەر ئەگەر ئێمە سەیر بکەین تەنانەت لە ماوەی ڕابردوودا دەستگای ستێر تیڤی لە ناوەندێکدا لە بەلجیکا کە ناوەندی بانگەشی دیموکراسیە کرای ئامانج و لە ڕۆژاوای کوردستان چەندەها جار هێرش بۆ سەر ڕۆژنامەگەرانی ئازاد دروست بووە، یعنی ژن تیڤی کرایە ئامانج کە هەڵبەت ئێمە خۆمان لە خۆمان دەپرسین، ینی مرۆڤایەتیش بۆ خۆی ئەوە لە خۆی دەپرسێ ئەم دەستگایانە بۆچی ئەوەندە سانسۆریان دەخرێتە سەر، بۆچی ئەوەندە ڕووبەڕووی هێرش دەبنەوانی. بێگومان ینی ئەوە زۆر ئاسانەکە ببینرێ بۆ ئەوەیە کە ئیدی ئەم دەستگایانە لە دەرەوەی سیستەم شرۆڤەکردن و هەروەها ژیانکردنی حەقیقی ئەو کۆمەڵگەیانە پیشان دەدا و بەتایبەت سیاسەتکردنی کە لەسەر ناوچەکە بەڕێوە دەچێت دەیخاتە ڕوو. ئێمە دەبینین لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا زۆرترین سیاسەتی دژە مرۆڤی لەسەر کۆمەڵگەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەرێوە دەچێت. لەوێدا چاوێکی میدیا کە بە تەواوەتی لەسەر ئەوە بێت، بە تەواوەتی لەسەر ئەو سیاسەتە بێت و دەرخەری ئەو ڕاستیانە بێت کە ئەم سیاسەتە بەتایبەت ینی سیاسەتە جیهانیەکەش بەگشتی، ئەمە ناتوانین بە تەنها بڵێن چکەوەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دەگوزەرێ، ینی ئەو سیاسەتە جیهانیە بەگشتی کە لەسەر گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڕێوە دەچێت. لەو ناوەندە دائیدی چاوی ئەو کامێرەیە، چاوی ئەو دەستگایە شرۆڤە و دروستکردنی تێگەیشتن بۆ کۆمەڵگە لەبارەی داگیرکاریەوە، لەبارەی چاواشەکاریەوە کە دروست دەکرێ، هەڵبەت ئەمە ئیدی بۆ سیستەم جەگەی قبولکردن نیە. و بەتایبەت ئەگەر ئێمە ببینین ئەو دەستگای ئازادانی لە باشووری کوردستاندا کار دەکەن، حەقیقەت ڕاستینەی ئەو شەڕەکە لە ناوچەکەدا هەیە پیشان دەدەن و هەر تەنها ئەوەش نا، لە ڕووی فەرهەنگی، لە ڕووی زمان، لە ڕووی هەبوون و ناسنامەی خۆتەوە، یعنی ڕوویەکی ڕاستەقینە پیشانی تۆ دەدا لەسەر ڕێگەی حەقیقەت ئەو ڕاستیانە بۆ تەر پیشان دەدات. بۆ ئەوەش بێگومان هەر کە هەمیشە ئیدی ئەو دەستگایانە ڕووبەڕووی هەم چاواشەکاریش دەبنەوە لە ڕێگەی شەڕی تایبەتەوە و هەمیش لە ڕێگەی دەوڵەتانی داگیرکرد، بەتایبەت دەوڵەتی تورکیا لە ناوچەکەدا کە ئێستادا بە فکرێکی فاشیزم لە ناوچەکەدا سیاسەتی خۆی دەکا، ئەو دەستگایانە دەکرێن و ئامانج و ئەو ڕۆژنامەگەرانی کە لەو ڕێگەیەدا کار دەکەن دەکرێنە ئامانج.